جووتیارانی ناحیەی ناڵپارێزی قەزای پێنجوێن ماوەی زیاتر لە 3 ساڵە نیگەران لە زیادبوونی کولە کە بووەتە هۆی مەترسی لە سەر ئەو بەروبوومە کشتوکاڵیانەی ماندووبوونێکی زۆریان لەگەڵ کێشاوە. چوار جارە شەتڵەم لێیاوە کولە خواردی دەرمانم کردەوە چارەسەر نیو نازانم مەگەر حکومەتیش لێمان ناپرسی ئەگەر حکومەت لێی پرسینایە ئەوان بەسەر نەیە ئێمە کابرایەکی پەلا لەم شاخا چی بکەین هیچ دەرمانمان نادەنێ لێمان لە پەلاعی ئەم بنارانە ناپرسن لەبەرەوەی چی وەختی خۆیشی ئەم سێ حکوومەتە لەم کە بوون بە حکومەت بەم بنارە بوون بە حکوومەت ئیسە لە پەلاعی ئەم شاخانە ناپرسن ئێمە هەمووی هەمی کولەکە خواروێتی و نازانم چیە کولە. جووتیاران بەردەوام نیگەرانن لە زۆربوونی بەرهەمی دەرەوە و فەرامۆشکردنی بەرهەمی ناوخۆ، وەک خۆیان دەڵێن ئەمساڵ نیگەرانەکانیان زیاتر دەبێت، چونکە زیادبوونی کولە بۆتە هۆی کەمیی بەرهەم و تێکچوونی بەرهەمەکانیان. تەواو بێتاقەتی کردوین، ساڵ بە ساڵ زیاد دەکات، بڵێن پار باشتر بوو ئەمساڵ زیاترە، ساڵێ ئیحتیمالی هەیە زیاتر بێت. ئیتر حکومەتیش ئاوڕی لێ نەداینەتەوە چارەسەرێکمان کا، نە بە داودەرمان، نە بە هاوکاری، نە بە ڕێنمایی، ئیتر هیچ هاوکاریەکی نەکردوین. جوتیاران پێیان وایە لایەنە پەیوەندیدارەکان کەمتەرخەمن، بەڵام بەڕێوبەری ناحیەی ناڵپارێز دەڵێت کە مێرووەکە زۆرە، توانای مادییمان کەمە. دیارە ئەم کولەیە لە سنووری ئێمە ئێستاکانە هەیە کولەیەکی زیانبەخشە بۆ 3 ساڵ ئەچێ ساڵ بە ساڵ لەبەرئەوەی گەرایە زیاتر ئەکا ڕێژەکەی ئێمە وەکو بەڕێوبەراتی ناحیەی ناڵپارێز و کشتوکاڵی بەش ئێرە هیچ توانایەکی ئەوتۆمان نیە بتوانین ئەم جۆرە کولە لەناو بەرین سەرخە دەبین چونکە ئەم کولەیە ساڵ بە ساڵ زیاتر ئەکا ئەگەر ئەم ساڵی فریا نەکەوین ساڵێکی تر زیاتر ئەبێ بۆیە ئێمە داوامان لایەنە پەیوەندیدارەکان ئەوەیە کە بە زووترین کات هاوکاریمان بکەن و بە تایبەتی سنووری ئێمە یانی ئەو ڕێژە کول و سونە کە ئیسەکانی هەیە لە سنوورەکە زیاتر لە شوێنەکانی ترە هەوڵێک بدرێ ئەفزەڵێتێکیش پێ بدرێ زیاتر. جووتیاران لە سەر ئەرکی خۆیان دەرمان بۆ نێشتنی مێرووە زیانبەخشەکان دەکڕن، دوکاندارێک دەڵێت، لەمساڵدا کڕینی ئەم جۆرە دەرمانانە زۆرترین خواستی لەسەرە. بەڵێ بەراورد بە ساڵانی پێشوو ئەمساڵ ڕێژەیەکی بەرچاو حەشەرات هەبووە بەتایبەتی کوللە وەکو جوتیاران باسی ئەکەن و سەردانمان ئەکەن بۆ کڕینی دەرمانی کوللە بەڕاستی باسی ئەوەکەن کە ڕێژەیەکی زیاتر لە ساڵانی پێشوو هەبووە و خواستێکی زۆر لەسەر دەرمانی کولە هەیە ئەمساڵ و لە ئێستا لای ئێمە دەرمانی کولە نەماوە بەهۆی ئەو ڕێژە بەرچاوەی کە سەرفە بێ و جوتیاران داوایەکەن و خواستی لەسەرە. کولە مێروویەکی زیانبەخشە و لە بەهاراندا سەرهەڵدەدات و تا سەرەتای هاوین بەردەوام دەبێت. سوەی محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی ناڵپارێز سەر بە قەزای پێنجوێن.